بەناوی خوای بەخشندەی میهرەبان. خۆشەویستانم، زۆر ئاسوودە و خۆشحاڵم کە لە هەفتەیەکی نوێی بەرنامەی گفتوگۆی دەرەوەی یاریگا لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویستم. هیوادارم تا دوا سەرنجی بەرنامەکە هاوڕێ بن، لەگەڵمان بن. ئەزیزان، دیارە ئەم هەفتەیە یاریەکانی گەڕانەوەی قۆناغی 16ی خولی یانە پاڵەوانەکانی ئەوروپا، چامپیۆنزلیگ، بەڕێوەئەچێ. بایرن میونخ ئەرکی قورسە بەرامبەر بە لازیۆ کە شکستی هێناوە، هاوکات ڕیاڵ مەدرید ڕاستە برایم دیاز سێ خاڵی یاخود بڵین توانی لە یاری چوونە برنەوە بە ڕیاڵ مەدرید بەخشێ، بەڵام دواجار ئەم ئەنجامە ئەنجامێکی دڵنیاکەرەوە نییە بۆ یانەی شاهانە کە ئیقناعی پێ بکات لەم یاریە، بۆ نمونە بڵین سەرکەوتن تۆمارەکە بە ئەگەرێکی زۆر. هاوکات یانەی پاریس سان جێرمان ڕوبەڕووی ڕیاڵ سۆسیدا دەبێتەوە، گەرچی لە یاری یەکەم بردنەوەی تۆمار کردووە و مانچستەر سیتیەکەش بەرامبەر بە کۆپنهاگن هەر لە یاری یەکەم سێ گۆڵی تۆمار کردووە. هاوکات ئەم هەفتەیە لە پرێمەرلیگ یاری بەهێز هەیە، دێربی مانچستەر لە نێوان هەردوو یانەی مانچستەر سیتی و مانچستەر یونایتد لە یاریگەی ئیتیحاد بەڕێوەئەچێ، یەکێک لە یارییە خۆشەکان، یەکێک لە یارییە بەچێژەکان. قسە ئەکەین لەسەر چامپیۆنز لیگ، ئەگەر کات مایەوە لەسەر دێربی مانچستەریش قسە ئەکەین بە میوانداری برای ئەزیز و خۆشەویستم کاک میر مەریوان، شرۆڤەکاری تۆپی پێ. کاک میر، گەورەت کردین، بەخێر بێیت. زۆر سپاس کاک گۆران گیان، سپاس بۆ جەنابت و سپاس بۆ بینەران. سپاسی جەنابت دەکەم کە سپاس بۆ تۆش، بەخێر بێی. جوانتان کردین، زۆر سپاس. سپاس کاک بڕیار تاهاش. بڕیار گیان، تۆش بەخێر بێی، شرۆڤەکاری تایبەتی کەناڵی پەیام، سپاس بۆ ئامادەبوونەکەت. سپاس بۆ تۆ کاک برام. زۆر سپاس. کاک میر، لە جەنابتەوە دەست پێ یەکەم، ڕیاڵ مەدرید سەرکەوتنی تۆمار کرد لە یاری یەکەم بەرامبەر بە لایپسیگ، بەڵام سەرکەوتنێکی دڵنیاییکەرەوە نا کە بڵێین بۆ ئەم یارییە بە ئەگەرێکی زۆر ڕیاڵ مەدرید سەرەکەوێت. ڕاستە ڕیاڵ مەدرید بەراورد بە لایپسیگ تیپێکی باشترە هەموو کات، بۆ نمونە پاشای چامپیۆنزلیگ هەر کاتێک ناوی چامپیۆنزلیگ ێنی دەبێ ناوی ڕیاڵ مەدریدیش لە پاڵ چامپیۆنزلیگا بهێنی. ڕیاڵ مەدرید بۆ یاری گەڕانەوە بەرامبەر بە لایپسیگ ئەرکی قورسە. خۆی کاک گۆران، یەک شت هەیە، ڕیاڵ مەدرید لە ئێستایا ئەو کەرەستە و یاریزانانەی کە لە بەردەستیایەتی زۆر زیاتر ئاستی لەوەیە کە هاندەران چاوەڕێی لێکەن. یاریزانی زۆر زۆر پێکانە، باشە کە ئەبینی ئەم یارزانان پێکراوانەی هەیە، بەڵام سیستەمی یاریکردنی خۆی تێک نەیاوە بە هیچ شێوەیەک، ئەشیباتەوە بە هەر شێوەیەک بێ ئەم یاری خۆی ئەباتەوە. بەڵام ئەم یاری بەرامبەر لایپزیگ سێرەکەی بە توانای یەک یاریزان توانی گۆڵەکەی بکا کە ئەویش برایم دیاز بوو، باشە لە بەرامبەرا سێرەکەی بێلینگهام، کۆرتوا کە لە سەرەتای وەرزەوە ملدا، ئەم یارزانانەی بە تەواوەتی پێکانن، بەڵام تەئسیراتێکی ئەوەنە گەورە و زەقی نەکردوێتە سەر ئاستی ڕیاڵ مەدرید. ئەمە بۆ چی ئەگەڕێتەوە؟ ئەمە هەمووی ئازایەتی و لێهاتوویی کارلۆ ئەنچیلۆتیە. یعنی سەیری ڕیاڵ مەدرید کە ئەیبینی یەک یاریزان نییە لەو یانەیە کە قائیدی ڕەئیسی بێ، نا، هەر یاریزانێک لە لای خۆیەوە هەست بە بەرپرسیارەتێکی زۆر زۆرەکە، هەر یاریزانێک لە لای خۆیەوە هەست بەوە ئەکا کە قائیدێکی ڕەئیسیە لە ناو ساحەکەیە. تێگەی؟ بۆ نمونە سێرەکەی بێڵینگهام ئەمساڵ کە هاتۆتە ڕیاڵ مەدرید زۆرترین گۆڵی کردوە بۆ یانەکە، بەڵام لەم دوو یاریە ڕابردووە بێڵینگهامی تیا نییە، بەڵام ڕیاڵ مەدرید هەر ئەیباتەوە. بۆ؟ لەبەری خاوەنی چەند یاریزانێکی بە ئەزموونە، ڕاهێنەرەکەی بە ئەزموونە، ئەزانێت چۆن ڕێڕەوی بردنەوە بەدەست بهێنێت. من هەموو هۆکارەکەی ئەوەی کە ڕیاڵ مەدرید باشە لە ئێستایا و لە ڕابردووشا هەمووی ئەخەمە ئەستۆی کارلۆ ئەنچیلۆتی. زۆر باشە، دەست خۆش بڕیار گیان. ڕیاڵ مەدرید لەم وەرزەی لالیگا بە خاڵێکی زۆر لە پێش ڕکابەرەکانەوێتی و دەکرێ بڵێین بە ئەگەرێکی زۆر لالیگا لە بەرژەوەندی خۆی یەکلایی کاتەوە. ئەوەی کە ڕیاڵ هەوڵی بۆدا ئەوەیە کە جارێکی تر بگاتەوە قۆناغ کۆتایەکانی چامپیۆنزی کە وەرزی ڕابردوو لەسەر دەستی مانچستەر سیتی دووچاری شکست هاتەوە. لە ئێستاشا بینین پێکهاتەکەی ڕیاڵ مەدرید پێکهاتەیەکی باشە، ئەگەرچی ئەنچلۆتی لە کۆنگرەکەیا ئەمڕۆ باس لەوە ئەکا کە تووشی سەختی زۆر بوون لە وەرزی ئەمساڵ، پێکانی زۆر تووشی تیپەکە بووە، بەڵام دواجار بەم جۆرە پێکانەشەوە ئەنجامی تیپەکە باش بووە. سەبارەت بە یانەی ڕیاڵ مەدرید و ئەگەری سەرکەوتنی بەرامبەر بە لایپزیگ لە چامپیۆنزلیگ. سەرەتا بەناوی خوای گەورە میرەبان، سوپاس بۆ تۆ کاک گۆران، سوپاس بۆ کاکە میر کە ئەمشەو لەگەڵمان بەشدارە بێت. هەر بۆ بینەرانیش ئەوە کەمێک پێش ئێستا بەرنامەکە بە live لە page ی پەیام سپۆرتەوانێ پەخش دەکرێت کە ببورن چەند خولەکێک live ەکە دواکەوت. سەبارەت بە یاری نێوان لایپزیگ و ریاڵ مەدرید کە یاری گەڕانەوەی و ریاڵ مەدرید یاری چوونی بردۆتەوە، کاک گۆران ئێمە ڕاستە ریاڵ مەدرید یانەیەکی گەورەیە، یانەیەکە لە چامپیۆنزلیگ شەخسیاتی خۆی هەیە، کەسایەتی هەیە، زۆرترین نازناوی بردۆتەوانێ، بەڵام ئەمە ئەوە ناگەیەنێ بڵێین لە یاری گەڕانەوە بەرامبەر لایپزیگی ئەڵمانی ئەرکی ئاسانە. یەکێک لەوە یاریەکەی چوون بە ئەنجامی 1-0 کۆتایی هاتووە کە ئەم ئەنجامە ئەنجامێکی دڵنیایی نییە چ بۆ ریال مەدرید بێ چ بۆ هەر تیپێکی دیکە بێ کە لە یاری گەڕانەوە پشتی پێ ببەستێ و ئیتر بڵێ من گەشتمەتە قۆناغی داهاتوو بە تایبەتی کە لایبزیگ لەسەر ئاستی هێڵی هێرشبردن تیپێکی باشە چ پۆڵسن بێت چ ئۆپێندا بێت چ سێسکۆ بێت لە سەرەڕم و لە هێرشبەری ژمارە دەی یانەکە ئاستێکی بەرزیان هەیە و لە دەرفەتەکان ئەتوانن بە باشی گۆڵ تۆمار بکەن و لە باڵەکانیشا چ ئۆڵمۆ بێت چ خافی سیمۆنس بێت ئەمانیش بە هەمان شێوە یاریزانی باشن. ئەوەی کە گرفتی لایپزیگە لەم وەرزە و لە وەرزەکانی رابردووش ئەگەر سەرنجی بەی هێڵی بەرگریەکەی هێڵێکی بەرگری باش نییە، هێڵێکی بەرگری تۆکمە نییە. چاوێک بخشێنی بە یاریەکانی لایپزیگ لەم وەرزەدا کەم یاری هەیە گۆڵی لەسەر تۆمار نەکرابێت کە ئەمە لاوازی هێڵی بەرگریەکەی نیشان دەدات، بەڵام سەرەڕای هەموو ئەمانە ئەرکی ریال مەدرید تا ڕادەیەک ئاسانە، من وەکو وتم یەکلایی نەکردۆتەوە بۆ قۆناغی چارەکی کۆتایی، بەڵام ئەرکیشی ئاسانە لەبەرئەوەی ریال مەدرید تیپێکی ئاسوودەیە و تیپێکە لەم وەرزەی خولی ئیسپانی رکابەرێکی باشی کردووە، سەرەڕای کۆمەڵێک پێکانی زۆر بردنەوەیەکی زۆریش هێناوە کە ئەمە متمانەیەکی زۆرتری لەلای یانەکە دروست کردووە وای کردووە یانەکە گەورەتر دەربکەوێت وەکو ئەوەی ئەمڕۆ لە کۆنگرە ڕۆژنامەوانەکەدا کارلۆ ئەنچلۆتی ئەڵێ ئێمە دۆخە سەختەکەمان تێپەڕاند بەڵام بە ئاستێکی بەرز بە ئەنجامێکی زۆر باشەوە ئێستا چاویشمان لەوەی ملیتاو و کۆرتواش دەگەڕێنەوانێ وردە وردە مەشقی سەرەتاییان دەست پێکردووە و تێکەڵی مەشقە هەرەوەزیەکانیش دەبنەوە. زۆر باشە خاڵی لاوازی ڕیاڵ لە چیا ئەبینی؟ خاڵی لاوازی ڕیاڵ ئەوەی کە هێڵی بەرگریەکەیەتی لە غیابی میلیتاو و ڕۆدیگێر لە غیابی ئەم بەرگریکارانەدا بەرگریکارێک یاری دەکات وەکو بەرگریکار ئاستی باش پێشکەش دەکات، بەڵام بەژن و باڵای ئەم بەرگریکارانە زۆر بەرز نییە، وەک ئەوەی لە یاری ئەتلەتیکۆ مەدریدا بینیمان بە تۆپی بەرز بە ئاسانی گۆڵیان لەسەر تۆمارەکرێت، بۆیە بۆ ئەم یارییەم وای دەبینم ریاڵ مەدرید دەیەوێت لەگەڵ سەرکەوتنیدا کەمترین خەسارەی هەبێت، خەسارە لە چییە کاک گۆران؟ یەک لە ڕووی ماندووبوونەوانێ، دوو لە ڕووی کارتی زەردەوانێ، لە یاری ڕابردوو کارڤاخاڵ و ڤینیسیوس کارتی زەردیان هەیە، ڕیاڵ مەدرید ئەیەوێت یارەکەش بباتەوانێ و بەڵام ئەم دوو یاریزانەشی کارتی زەردی دووەم وەرنەگرن، ئەمە لە کاتێکا خۆی لە لایپزیگیش دوو یاریزان کارتی زەردی هەیە، بەڵام ئەوان هەموو هەوڵێک ئەدەن ڕیاڵ مەدرید تێپەڕێنن، ئەگەر سێ کارتی سووریشیان هەبێ بە گرنگەیە تێیپەڕێنن بگەنە چارەکی کۆتایی، بەڵام ڕیاڵ مەدرید لەبەرئەوەی ئامانجەکەی گەورەترە و باشتر بیرەکاتەوە مەبەستیەتی لەگەڵ تێپەڕاندنی قۆناغەکەش و لایپزیگیشدا کارتی زەردی نەبێت تا ئەوەی چ کارڤاخاڵ چ ڤینیسۆسیش بۆ یاری قۆناغی چارەکی کۆتایی لە یاری چوون بێبەش نەبن کە ئەگەری هەیە ڕووبەڕووی تیپی بەهێزتر ببێتەوانێت و ڕیاڵ مەدرید ئێستا ئاسوودەترە کۆمەڵێک شتم ئامادە کردووە حەزەکەی دواتر دەچمە سەری. زۆر باشە. نێچیرێکی ئاسانە بۆ یانەی ڕیاڵ مەدرید لایپزیگ لە یاری گەڕانەوەیە دەکرێ بڵین ڕیاڵ مەدرید ینی ئێستا ئێمە ئاوش و کۆمەڵ شبغار دانیشتن قساکەین ڕیاڵ مەدرید دەگاتە قۆناغی داهاتوو یعنی بەو ئاسانیە دەتوانین بڵێن ڕیاڵ مەدرید دەگاتە قۆناغی داهاتوو بەرامبەر لایپزیگ. خۆی کاک گۆران هیچ کام لە یانە ئەڵمانیەکان بزات ئەو یانانەی کە تا ڕادەیەک لە ڕیزبەندی پێشەوەن هیچ کام لەم یانانە ئاسان نین بۆ یانەیەکی وەکو ڕیاڵ مەدرید، مانچستەر سیتی یا لەم جۆرە یانانە باشە بۆ لەبەرەی هەتا دوا خولەک شەڕی خۆیان ئەکەن هەتا دوا خولەک ئەجەنگن سیستەمی یاریکردنی ئەڵمانیاش بە شێوازێکە کە یعنی حەزیان بە گۆڵ تۆمارکردنە. بڵێ هیچ شیان نییە لە دەستی بدەن بۆ نمونە تیپێکی وەکو لایپزیگ یعنی هیچ ڕکابەری نازناوی بۆندسلیگا ناکا. بەڵام بەڵام کاک گۆران ئەگەر سێرکەین ئەمساڵ لایپزیگ بە بەراورد بە ساڵی ڕابردوو ئاستی زۆر لە دابەزینە یانی بۆ نمونە سێرەکەی پار ساڵی پار نکۆنکۆی لە پێکاتەکەی بۆ ئەم ساڵ تیای نەما گڤاردیۆڵ بە هەمان شێوە تێگەی ئەمانە کاریگەری تەواوی هەیە بەسەری بەڵام ئەتوانین بڵێن ڕیاڵ مەدریدیش کە لە یاریگای خۆیان یاریەکە ئەمەش تەسیراتێکی زۆر زۆر بەهێزە بۆی کە بتوانێت سەرکەوێ بۆ قۆناغی داهاتوو وە لەسەر و ئەمەشەوە ئەتوانین بڵێین ئەزموونی ڕیال مەدرید لەم پاڵەوانێتییە تا ڕادەیەک ئەم هاوکێشەیە وا لێ ئەکات کە باڵادەستی بۆ ڕیال مەدرید بێ زیاتر وەک لە لایپزیگ هەرچەنە ئەنجامی یاری چوونیان بە گۆڵێکی بێ بەرامبەر بردۆتەوە. ئەم هەموو ئەنجامەی کە ڕیاڵ مەدرید دەیهێنێت دواتر دەتوانین قسەکانی خۆت بکەی ئەم هەموو ئەنجامەی کە حەزم کرد قسەی کاک میر بکەم بە پرسیار لە سەرەتای قسەکانی ئەو هەموو ئەنجامەی کە ڕیاڵ مەدرید دەیهێنێ هەمووی بۆی ئەنچلۆتیەوەیە یەعنی هەندێک شرۆڤەکار پێیان وایە ئەنچلۆتی ڕاهێنەرێکی باش نییە ئێستا من نامەوێت هەندێک ناو بێنم بەڵام زۆر جار کە تۆ باس لە گەورەی لە پۆستێکدا لە فەیسبوک لە page ی خۆت باس لە گەوری ئەنچلۆتیەکەی ینی زۆر بە شێوەیەکی خراپ بۆ منە دا بەزنە سەرت کە ئەنچلۆتی ئەو ڕاهێنەرە زۆر گەورەیە نیە لە کاتێک ئەنچلۆتی بۆ نمونە. لەگەڵ میلان ئێمە زانین دەستکەوتەکانی چییە ئەبینین لەگەڵ ریال مەدرید بە هەمان شێوە هەنی یەکێک بوو لە ڕاهێنەرە زۆر باشەکانی یانی ئەم دەستکەوتانی نامەوێت بچمە سەر ئەوەی کە ئایا کێ ئەنچلۆتی بەلاوە باشە و کێ بەلایەوە خراپە بەڵام دواجار من پێم وایە ئەنچلۆتی یەکێک لە ڕاهێنەرە گەورەکانی تۆپی پێ بەڵام تۆ پێم بڵێ ئەو هەموو ئەنجامە باشەی ڕیاڵ کە یهێنی هەمووی ئەنچلۆتیە یاخود ئەو پێکهاتەیە لەبەر دەستی هەر ڕاهێنەرێکا بێت توانێ ئەوەی پێ بکا. زۆر باشم بە دوو لادا دەتوانم جواب بەمەوانێ. باش. یەک سەبارەت بە ئەنچلۆتی کە گەر بۆچوونێکە بێ ڕاهێنەری باش نیە ئەنچلۆتی لە سەردەمی تەلەڤیزیۆنی ڕەش و سپیوانێ بۆ تەلەڤیزیۆنی ملەوە بۆ ئەم تەلەڤیزیۆنە smart و ئینانە هەمیشە ڕاهێنەرێکی گەورە بووە کە تۆ کاتێکیش کە پێی وابێ ڕاهێنەرێکی باش نییە هەر کەسێک پێی وابێ دەبێت بەڵگە بێنێتەوانێ خۆمە بابەتەکە قسە فڕێدان نییە ئێمە دانیشتین بڵێین ئەم ڕاهێنەرە خراپە ئەمە باشە تۆ بەڵگە پێ بێ ئەم ڕاهێنەرە لە سەردەمێکا کە لە ئەیسی میلان بووە بە سیستەمێک یاری کردووە 4-4-2 توانیویەتی دەست بەسەر ئەوروپادا بگرێت لە قۆناغێکا کە چۆتە چوارگۆشەی زێڕینەوانێ سێ تیپی ئینگلیزی لەگەڵا بۆ توانێت هەر دوانیان تێپەڕێنێت و نازناوەکە بباتەوانێ بە ئاست بە ئەنجام توانێتی ئەیسی میلان بکاتە پاڵەوان چۆتەوە یاری کۆتایی شکستی هێناوە چۆتەوە یاری کۆتایی نازناوەکەی بردۆتەوانێ چۆتە چێڵسی ڕاهێنەرێکی گەورە بووە چۆتە پاریس سانجێرمان ڕاهێنەرێکی گەورە بووە لە یعنی کۆمەڵێک هەوراز و نشێوی بینیوە چۆتە بایرن میونخ هەر بە گەورەی ماوەتەوانێ هاتەوە بۆ ناپۆلی وامان زانیوە ئیتر سەردەمی ئەم ڕاهێنەرە کۆتایی پێهاتووە، بەڵام پشووی داوە و لەگەڵ ناپۆلیا توانیویەتی بەو ڕیتمە و بەو ئامانجانەی ناپۆلی هەنگاو بنێت، دواتر بۆ ئیڤرتۆن و هاتۆتەوە بۆ ڕیاڵ مەدرید دووبارە نازناوی یانە پاڵەوانەکانی بۆ باتەوە. ئەم ڕاهێنەرە چۆن گەورە نییە؟ ئەگەر گەورە نەبێت، سەرۆکێکی وەکو فلۆرێنتینۆ پیرێز کە باشترین سەرۆکە لە 20 ساڵ بۆ 30 ساڵی ڕابردوو، ئەوەی کە من ئەیبینم، من قەت ناڵێم هی مێژوو، لەبەرئەوەی مێژووم بە تەواوەتی نەبینیوە تاکو دانیشم تەنها قسە فڕێ بەم ئەم یاریزانە باشترین مێژووە ئەم ڕاهێنەرە باشترین مێژووە ئەوەی کە لە 20 ساڵی ڕابردووە بینیومانە هیچ سەرۆکێ بەقدە فلۆرنتینۆ پیرێز دڵسۆز نەبووە بۆ ڕیاڵ مەدرید بۆ یانەکەی ئەم سەرۆکە چۆن دێت گرێبەستی کارلۆ ئەنچلۆتی نوێ دەکاتەوە تا 2026. زۆرم حەز کرد یانی ئەم قسەیە ئەفو بەس خۆی عەفو ئیزافەتەن بۆ قسەکانی کاک بڕیار ئەگەر بڵێن ڕاهێنەرێکی ئەو باشە نییە چۆن ئەتوانێ پێنج نازناو لە ئاستی پێنج خولە گەورەکەی ئەوروپا بەدەست بێنێ؟ لە خولی ئینگلیزی، لە خولی ئەڵمانی، لە ئیسپا پێنج خولە گەورەکەی ئەوروپا. وە زائیدەن کارلۆ ئەنچلۆتی یەکێکە لەو ڕاهێنەرانەی کە بەڕاستی ڕاهێنەری تایمی دووەمە. یعنی بە گۆڕانکاری دوو گۆڕانکاری یاریەکان خەرجە کۆنترۆڵی خۆی بە هەموو لە ڕابردووە یەکێک لە قورسترین کۆنترۆڵکردنی ژووری جلگۆڕین قورسترین یانە ڕیال مەدرید بووە. ئەم ڕاهێنەرە نەک کۆنترۆڵی کردووە بەڵکو هەموو ژووری هەموو ژووری جلگۆڕین لە خزمەتیا وەستاوە. یەعنی ئەونە بە گەورەی سەیری ئەکەن ئەمە یەکەم. یەکێ لە خاڵەکانی ڕاهێنەری سەرکەوتوویە کە لە تایمی دووەما گۆڕانکاری ئەکات سەرکەوتووە بێت. ئێمە ئەمەمان لە سعودیە لەم چەند وەرزەیا بە ئاشکرا بینیوە گەر لە تایمی دووەم گۆڕانکاری ئەکات سەرکەوتووە بێت. توانای جەستەیی تیپەکە لە ئاستێکی زۆر باشایە، توانای دەروونی لە ئاستێکی زۆر باشایە، توانای هونەری تیپەکە لە ئاستێکی زۆر باشایە. ئێمە کێ سەرپەرشتی ئەم شتانە ئەکات؟ ئەمە کارلۆ ئەنچلۆتیە لەگەڵ ستافەکەی ئایا کاک بڕیار من زۆرم دەیڤیدی کوڕی بێ لەگەڵ. زۆرم پێ خۆش بوو کە لێرەوە چونکە ئەوە زۆر لە دڵما بوو کە من ویست لە بەرنامەیەکا باسی ئەوە بکەیت و بیزات پرسیارەکە لە تۆش بکەم یعنی پاساو بوا هێنەوە ئەڵێن ئەنچلۆتی شێوازێکی یاریکردنی تایبەت بە خۆی نییە یعنی بۆ نمونە ئەنچلۆتی بەخت یاوەرێتی لە هەندێ یاریە بۆ نە بەخت یاوەرێتی لە بردنەوەی چامپیۆنزلیگ لەو هەموو ڕیمۆنتادای کە وەرزی ڕابردوو نا ڕابردووتر ئەنجامیە ئەمانە بەختن. تۆپی پێ بەخت یاوەرێ نەبێ ناتوانێ هیچ یاریەک بەریتەوانێ. ئەنچلۆتی شێوازی یاریکردنی هەیە؟ ئەنچلۆتی بەڵێ شێوازی یاریکردنی هەیە، بەڵام یەکێکە لەو ڕاهێنەرانەی کە بە پێی ویستی یاریەکە ئەتوانێت شێوازی یاریکردنی یانەکەی بگۆڕێت. بەڵێ ستایلی یاریکردنی هەیە، بەڵێ سیستەمی یاریکردنی هەیە، بەڵام سیستمەکە وەکو یانەیەکی دیکە نییە هەر لە سەرەتاوە ڕیال مەدرید بە هێرشبەری یاری بکات. بۆ نمونە وەکو ئەوەی کە تۆ لە مانچستەر سیتی و لە لێڤەرپوڵا بینیوتە. بە فشاری بەرز و بە یاری بەڵێ. وەکو ئەلێگریش نییە لە سەرەتاوە بە بەرگری یاری بکا. بەرامبەر هەندێک یارە هەندێک یانە و هەندێک یاری هەندێک بارودۆخ دەبینی لە سەرەتاوە ئەنچلۆتی زۆر نەرمونیان مامەڵە لەگەڵ یارەکەدا دەکات زۆر باش. دەبینی تیپی بەرامبەر باشتر تۆپی لەلایە بەڵام لە تایمی دووەمدا شتەکە پێچەوانە دەکاتەوانێ بەڵام وەزیفەی یاریزانەکان لە نێو یاریگادا ڕوون و ئاشکرا دیارە ئەم کە سیستەمی یاریکردنی یانەکەیە ئەمە ئەو بابەتەی کە بابەت بوو بە تایبەت بە ئەنچلۆتی وەکو ئەوەی کە هەموو سەرکەوتنەکانی ڕیال مەدرید تایبەت بێ بە ئەنچلۆتی نەخێر هیچ یانەیەک نییە هەموو سەرکەوتنەکانی بگەڕێتەوانی 100% بۆ ڕاهێنەر. تۆ مانچستەر دەبینی دەڵێی گواردیۆلا کردوێتی بێرە ئەی گەر سەرۆکی یانەکە ئەی گەر خاوەنداری یانەکە هاوکارێکی باشی گواردیۆلا نەکەن دەتوانێت ئایا خەڵک ئەوە دەزانێت کە یەکێک لە. سەربازە ونەکانی مانچستەر سیتی بۆناڤێنتۆرایە کە ڕاهێنەری توانای جەستەییە، ئەم یانەیە بۆچی 90 خولەک و 120 خولەک لە فشارێکی بەردەوامە توانای جەستەیی ئەم یاریزانانە دانابەزێت؟ نەخێر، لە مانچستەر سیتیش کۆمەڵێک کەسی باش لەگەڵ گواردیۆلادا کاردەکەن و لە ریاڵ مەدریدیش پیرێز وەکو کێوێک لە پشتی ئەنچلۆتی وەستاوە، هاوکارێکی باشێتی و سەقافەت و کولتوری ریاڵ مەدرید بۆ خۆی هاوکارێکی باشی کارلۆ ئەنچلۆتیە و لەگەڵ ئەوەدا کارلۆ ئەنچلۆتی ڕاهێنەرێکی توانای جەستەیی زۆر باشی لەگەڵایە کە پینتۆسە و گرێبەستەکانیش لە شوێنی خۆیان بۆی ئەنجام ئەدرێت و ڕاهێنەرێکیشە خۆی گەورەیە، بە کۆی گشتی ئەمانە سەرکەوتنەکانی ڕیاڵ مەدرید پێک دێنن. خۆ یەک شیشەیە لێرە ئەتوانین بۆ نمونە بکەین بە پرسیارێ بڵێین باشە چۆن ڕیاڵ مەدرید چەنەها ساڵەهای ساڵە بەم شێواز و بەم سیستەمە بەقوەت و بەهێزە ماوەتەوە چ شتێک کاریگەری تەواوی لەسەر ئەم یانەیە هەیە؟ ئەمە چییە؟ وەڵامەکەی چییە؟ ئەمە وەڵامەکەی هەمووی ئەگەڕێتەوە بۆ پێرێز. ئەتوانین بڵێین پێرێز بازرگانیش ئەکات و بە تەواوەتی یانەکەش خستوێتە سەر سکە لە ڕووی یاریکردن و لە ڕووی هەموو شێوازێکەوە ڕیاڵ مەدرید بەرەو پێشەوە بردوێتی. یانی تۆ سەیرێکی لە سەردەمی سەرۆکایەتیکردنی پێرێزە ڕیاڵ مەدرید خاوەنی زۆرترین نازناوە. چی ڕاهێنەری باشە هێناوێتی لەسەر یانەکە؟ تەتبیقی کردوە چی یاریزانی باش و بە ئەزموون و خیبرەدار هێناوێتە یانەکەوە و ئێستەشی پێوە بێ باشە سێرکە بۆ نمونە هەنێ یانەی ترمان هەیە سەرۆکەکەی بۆچی بەم شێوازە نییە بۆچی بەم شێوازە نییە دوور نەڕۆین سێری بەرشەلۆنەکەی وایە لەم چەند ساڵانی دواییە بەرشەلۆنە لە ئاستی لە چ ئاستێکەوە هاتەم ئاستی ئێستا ئەگەڕێتەوە بۆچی ئەگەڕێتەوە بۆ زانین و نەزانینی سەرۆکەکەی، لێهاتوویی سەرۆکەکەی، تا چەنێ بازرگانی ئەکات، تا چەنێ هەوڵایە یانەکە بەرەو پێشەوە بەرێت، چ لە ڕووی کڕینی یاریزانەوە، چ لە ڕووی هێنانی یاریزان ڕاهێنەری باشەوە، ئەمانە خۆی هەمووی کاریگەری تەواو و ئیجابیاتی تەواوی بەسەر یانەی ڕیاڵ مەدریدەوە هەیە. زۆر باشە دەست خۆش. وەڵای کاک گۆران یەک شتم مابوو لەسەر یانەی ڕیاڵ مەدرید. ئەم یاریە چامپیۆنزلیگ بۆ ڕیاڵ مەدرید با بڵێین وەکو وتم نە قورسە و نە ئاسان، بەو جۆرەش ئاسان نییە، بەڵام ئێستا ڕیاڵ مەدرید ئەم دۆخەی ئێستەی تێی کەوتووە دەتوانێت بە ڕێژەیەکی زۆری تر گرنگی بە چامپیۆنزلیگ با، لەبەرئەوەی لە خولی ئیسپانی دەبینیت شەش خاڵ لە پێش جیرۆناوەیە، هەشت خاڵ لە پێش بەرشەلۆنەوەیە، سەرەڕای ئەم جیاوازییەش لەو یاریانەی کە ماوەتەوە ڕیاڵ مەدرید دوو یاری ماوە لەگەڵ ئەو یانانەی کە لە پێشەوە ڕکابەری دەکەن، بلباو ناو یاریگای خۆی بەرشەلۆنە ناو یاریگای خۆی. بەڵام وەرە سەیری جیرۆنا کە دوو یاری ماوە ئەتلەتیکۆ مەدرید و بەرشەلۆنەی ماوە، ئەتلەتیکۆ دەرەوەی یاریگای خۆیەتی بەرشەلۆنەش ناو یاریگای خۆیەتی واتە ئەو دوانەی کە رکابەری ئەکەن بەرشەلۆنە و جیرۆنا یاری راستەوخۆیان ماوە کە ما خاڵ لەدەست بەن لە بەرژەوەندی ریاڵ مەدریدە. بەرشەلۆنە کە وا دەرەکەوێ لە دوای ئەوەی کە چاڤی بڕیاری یاوە بڕوا دۆخی یانەکە بەرەو سەقامگیری دەڕوات و ئەگەر بێتو بەرامبەر ناپۆلی شکستیش بێنێ کاتێ دەتوانین بڵێین خۆی بۆ نازناوی تەنها لالیگا یەکلایی کاتوانێ. تۆ سەیرکە چوار یاری ماوە گرنگ بێت هەر چوار یاریەکە لە دەرەوەی یاریگای خۆیەتی بلباوە ئەتلەتیکۆ مەدریدە ڕیاڵ مەدریدە جیرۆنایە واتە لێرەشدا لە خولی ئیسپانی بە پێی کەی هاوکێشەی کە سەیری کەی یاریانەی کە ماوە لە دوانزە یاری داهاتوە ڕیاڵ مەدرید لە هەمویان ئەرکی ئاسانترە زۆریش لە پێشە ئەتوانی بڵێین بە ڕێژەی 60% بۆ 65 تا 70 نازناوی لالیگا لە بەرژەوەندی ڕیاڵ مەدرید دەڕوات ناڵێن یەکلایی بۆتەوە بەڵام بۆ ڕیاڵ مەدرید دەڕوات ئەوەی کە دەمێنێتەوە ڕیاڵ مەدرید یاریزانە پێکراوەکانی لەوەیە کە بگەڕێنەوانێ ڕۆدیگێر بێلینگهام پێکانی کورتخایەنیان هەبووە بەرەو گەڕانەوە دەچن، ئەوەی کە ماوەتەوانێ میلیتاو و کۆرتوایە کە ئەگەر بێت و لە سەرەتای مانگی چوارە دەست بە یاریکردن بکەنەوە لە قۆناغەکانی داهاتووی چامپیۆنزلیگا هاوکارییەکی باش بن ریال مەدرید بۆ چامپیۆنزلیگ دەتوانێت خۆی یەکلایی بکاتەوە. زۆر باشە بڕیاڵ جێ ئێڵم کاک میر ئەچمە سەر دۆخی یانەی بایرن میونخ بایرن میونخ لە پێناو بردنەوەی چامپیۆنزلیگ لە پێناو ئەوەی کە دۆخی یانەکە بەرەو باشتر بڕوا تیپەکە ئیستقلالیەتی زیاتری بەخۆوە بینێ، ناگلیسمانی دوورخستەوە و تۆخێلی هێنا. ناگلیسمان، دوورخستنەوەی ناگلیسمان ئێستاش من وەکو ڕۆژنامەنووسێکی وەرشی پێم وایە هەڵە بوو، پێم وایە ناگلیسمان ئەگەرچی ئەنجامەکانیشی لە تۆخێل باشتر بوو، یاریکردنیشی لە تۆخێل خۆشتر بوو، لە سەردەمی بایرنا، لە سەردەمی ناگلیسمانا بایرن یارییەکی بەچێژتری پێشکەش ئەکرد. من تێناگەم ئیدارەی یانەی بایرن کە هەموو کاتێک لە مێژووە ئیدارەی بایرن ئیدارەیەکی زۆر زۆر باش بوو، بەڵام لە سەردەمی حەسەن ساڵح حەمیدزجا بەڕاستی ئەم ئیدارەیە تەواو هەڵوەشایەوە، تەواو تێکچوو، تەواو بە گواستنەوەی هەندێ یاریزان. کەواتە ئەمەش بۆ ڕیاڵ مەدرید هەر ڕاستە، یانی تۆ ئەگەر دیقەتی بەیتە باستان کرد. کاتێک کارگێڕێکی باش نەبێت، ڕاهێنەرەکە چەندێ باش بێت ناتوانێت ئیدارەیەکی باش یانی بات. هەندێ پاساوی مناڵ نەبێنیتەوە تۆ لەگەڵ ڕۆژنامەنووسێکا پەیوەندی هەیە و زانیاریەکان ئەگوازێتەوە، ئەم شتانە زۆر زۆر مناڵ نەبوون. من ئەگەڕێمەوە بۆ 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 ئەو خاڵەی کە ئایا دوورخستنەوەی ناگلیسمان لە ڕاهێنەرایەتی پێش ئەویستمە سەر یاریەکە، ڕاهێنەرایەتی یانەی بایرن بایرنی گەیاندووە بەم دۆخە؟ یانی بەشێک لە هۆکارەکە ئەوە نییە؟ کاک گۆران کێشەی سەرەکی بایرن میونخ لەو کاتەوە دەستی پێکرد کە ناگلیزمانیان دوورخستەوە. بە هۆکاری ئەوە تۆخێلیان هێنا کە ئاستی یانەکە بەرەو باشتر بڕوا، بەڵام ئاستی زۆر زۆر بەرەو دواوە هەبوو. کاک یانی لەو کاتەیا من ڕاپۆرتێکم خوێندەوە ڕۆژنامەی بێڵد بوو ببورە. ئەڵێ ناگلیزمانیان کاتێ دوورخستۆتەوانێ نزیکەی چەند مانگێک هەڵسەنگاندنیان بۆ کردووە یانەکە پێش نەکەوتووە. ئەمە قسەی ڕۆژنامەی پێم وابێ کیکەر بوو. بەڵێ. لەو کاتەیان کیکەر بوو یان بێڵد بوو زۆر باش لەسەر خەیاڵ نیم بەڵام ڕاپۆرتێکی دوورودرێژی ئامادە کردبوو چەند خاڵێک ئاماژەیان پێ کردبوو کە لەو کاتێک کە بە ڤیاڕیاڵ شکستیان هێنا لە چامپیۆنز لیگ هاتن لێکدانەوەیان بۆ کردێ دەگەشتن بەو قۆناغەی کە بەڵام تەوقیتی دوورخستنەوەکەی لە کاتێکی لە کاتی باشانە بوو بەڵام تۆ وتێ ئاستی یانەکە بەرەو پێش نەچووە باشە وەستاوە بەڵام یاریکی زۆر چێژ بەخشیە کرد بە بەراورد بە ئێستا یاریکی زۆر زۆر باشی نەتیجەکانیشی باش بوو ئەنجامەکانیشی باشتر بوو لە تۆخێل باشتر بوو بەڵام ئێستا سێرەکەی تۆ تۆخێل پار لە نیوی وەرزەکەوە هاو باشە وتمان قەیناگەر ئەنجامی خراپ بێ کێشە نیە لە ئەم سەرەوە نیە پرۆژەکەی ئەو نەبوو پرۆژەی ئەو نەبوو بەڵام بۆ ئەم ساڵ ئەبێت تۆ پرۆژەکە لە دەستی خۆتایە باشە تۆ ئەبێ ئاستی یانەکە زیاتر بەرەو پێش بەری بەڵام سێر ئەکەی یەکێ لە کێشە ڕئیسیەکان ئەو بوو کە ناگلیسمانیان دوورخستەوە دوای ئەوە هاتن کە ئۆلیڤەرکان و حەسەن حەسەن ساڵح ئەمانشان دوورخستەوە سێرەکەی کێشەکان بە بەشەوە کۆتایی نەهاتووە ئێستا هەستەکەی لە ناو یانەکەیە کێشەی ئیداری و زائیدەن لایەن تێکچوونی لایەنی دەروونی یاریزانەکان باڵی تەواو کێشاوە بەسەر یانەکە وای کردووە کە یاریزانەکان یاری بۆ تۆخێل ناکەن یعنی هەنێ یاریزان هەیە پێم وابێ کیمیچ و گۆرسکیا کە ئەم ساڵ مستەوایان زۆر دابەزیوە ئەڵێ کێشەشیان بەڵێ لەگەڵ کێشەکە تۆخێلا کێشەکە هەیە. تۆخێلە کێشەی ئێ بەڵێ. تۆ ژووری جلگۆڕین کە یاریزانێک دوو یاریزان کێشەی لەگەڵ ڕاهێنەرا بوو بە تەواوەتی بەو دۆخی یانەیەوە دیارە لە ڕووی یاریکردنەوە باشە جا یەک شتی تریش کاک گۆران بایرن میونخ ئێستا بە پێکهاتەی 4-2-3-1 یاریەکە باشە لەم پێکهاتەیە لەو بەردەمەکەیا کێمان هەیە گۆرێسکا و کیمیچمان هەیە کە ئەمساڵ ئاستیان زۆر زۆر دابەزیوە زیاد لە حەد بۆیە زۆرترین گۆڵیان لێکرد یعنی بۆ نمونە ئەمان پاڵپشتێکی باشی بەرگریکارەکان نین تۆ پێکان ڕێگە نایە ینی بەسەرێک یاری بکە کاک میر. پێکانی هەیە ڕازەکەی بەڵام پێکانی دووبارە بێت بەدەر بەدەر لەوەش خۆشی ئاستی دابەزیوە خۆشی یونیۆن بەرلین کە گەڕایەوە لە پێکان من یاریە زۆر باشی سێرم کرد کاتێک کە یاری کرد دەست دەکرد یاری بایرن هاوسەنگی زۆری پێوە دیار بوو. زۆر زۆر ڕاستە لەگەڵ ئەو قسەیەتام بەڵام یەک شتی تریش هەیە ئەمان بە تەواوەتی پاڵپشتی بەرگریکارەکان ناکەن بۆ ئەوەی کە گۆڵیان لەسەر تۆمار نەکرێت سەیری یاریکردنی ئەمساڵی بایرن میونخە بە ئاسانی زۆر بە ئاسانی گۆڵیان لێ کرێت زۆر بە ئاسانی. پێشتر بۆچوونێکم هەبوو لە نێوان ناوەندی بەرگری و بەرگریدا بۆشای هەیە. بۆشایەکی زۆر زۆر هەیە زۆر بە ئاسانی و لە سەروو هەمووشیەوە یەعنی کەمترین هەلی گۆڵ دروستکردنیان هەیە کە ئەمە ئەکەوێتە ئەستۆی چی ئەکەوێتە ئەستۆی ڕاهێنەر وایە یان نا ڕاهێنەر ئیشی چییە هەلی گۆڵ دروست دەکات تۆ لە پێشەوە هاری کەینێکە هەیە کە گۆڵکەرە هێناوتە بۆ خولی ئەڵمانی نەوهێناوە بۆ بۆندسلیگا نەوهێناوە بۆ چامپیۆنز لیگ هێناوتە تۆ هێناوتە چامپیۆنز لیگە بۆ بەرێ وایە یان نا بەس تۆ کە کەمترین هەلی گۆڵ دروستکەی بۆ ئەم یاریزانە چامپیۆنز لیگ بەچیە؟ هاری کین یاریزانێکی بێ نازناوە. زۆر بێ شانسە. بەختی نیە یانی مەعقولە تۆ لە تۆتنهام بڕۆی وەڵڵاهی ئێستاش ئەڵێم تۆتنهام ئەو پێکانە بایرن دە وەرزە پاڵەوانی بۆندسلیگا بەدەست بات. ئێستا ئەلۆنسۆ هاتووە کاک بڕیار یانی سەیری کە تۆ سەی کە واز لە بایرن بێنە وەرە بۆ تۆتنهام تۆتنهام هەندێ پێکان نەبوایە لە سەرەتای وەرزەوە بۆ خۆیاوتی پێ ئێستاش لە ڕیزبەندی یەکەم بە دڵنیاییەوە تیپەکە بوو یانی بۆیە من پێم وایە ئەم ئێستا ئەم ئاستەی ئێستای بایرن بەڕاستی لە ئەستۆی کارگێڕی تیپەکەیە و تۆخێلیش بە ئەگەرێکی زۆر لە کۆتایی وەرزا ڕوا کاک بڕیار بڕیارە ڕۆشتنی یاوە تەواو. بەڵێ بەو خوا بێگومان. ئەو قسەیەشە پێ بڕم من لەم لەم چەند ڕۆژەی پێشوە پۆستێکم کرد نووسیم ئەگەر بایرن میونخ ئێستا ڕاهێنەرێکی تری هەبوایە لەگەڵ هاری کەینا تەواوی جیهانی داگیرەکرد. بەس باشە زۆر یانی با من قەناعەتم بەو پرسیارێ قسەیە بکەم هەیە. بایرن لەناو ئەڵمانیا دروست بووە و تۆی پێی ئەڵمانی و کلتوری ئەڵمانەکان بەڕاستی کلتورێکی دەوڵەمەنە. بەڵێ. سەیرە کە ماوەی دوو وەرزە یانەی بەم قەیرانەیا تێپەڕێت. ڕەنگە ئێمە لە ئەوروپایا نمونەی چێڵسیمان هەبێت بەمەیا تێپەڕیوە، ژووری جلگۆڕینی لە سەردەمی مۆرینۆ، لە سەردەمی کۆنتی، هەندێک ڕاهێنەری دیکەشدا بەو جۆرە بۆ گروپات بووە. بەڵام ئێستا چۆن بایرن قبوڵی ئەکات بەو جۆرە بێ؟ ئەمە لە کاتێکا زانین بایرن یانەیەکی بازرگانی نییە، یانی وەکو یانەیەکی دیکە نییە خاوەندارێتی هەبێت. سەر بە سەر بە شارەکەیە لە ڕێگەی هەڵبژاردنەوە سەرۆکان دیاری ئەکرێت بۆ چەشنە نییە یانی وەکو وەکو ڕیال مەدرید و بەرشەلۆنە وایە یانی تۆ ناتوانی کڕین و فرۆشتن بەم یانەیەوە بکەیت ئەمە تۆ توانی ئەیسی میلان بکڕیت و بفرۆشیتوانێ بەڵام بایرن ناتوانی ئەوەی لەگەڵا بکەیت پڕۆژەیەکی شارەکەیە ئایا کرێت ئەڵمانەکان دەستەوەستان بن بۆ ئەم. یانەیە بەم چەشنە بڕا کە ئەمە نوێنەری هەموو ئەڵمانیایە لە ئەوروپادا؟ ناکرێ ناکرێ نەوەڵا کاک برای جان وەک جەنابت فەرمووت کە ئەم یانەیە بە ئاسانی بۆ نمونە بۆ شێوازە ناتوانین دەستکاری بکەی بەڵام تۆ یەک خاڵی تریش هەیە لێرە سەیری کە بایرن میونخ چەند ساڵێکە ئەیبینین بە زۆربەی کات بە هەمان پێکهاتەوێ نوێرە گۆڵایە ناڵین خراپە ناڵین باشە ئاستی زۆر زۆر باشە بەڵام گرفتی دارایی نیە یانی بایرن چی بوێ دەتوانێت لە ڕووی دارایی جێبەجێی بۆ نایگۆڕی. بەڵام قورسە کاک برای هەمیشە بایرن لە مێژووە گرێبەستی گەورەی زۆر زۆر گەورەی ئەنجام نەداوە یانی من براشم وسەی بوو گرێبەستی باشیشی ئەنجام داوە. گرێبەستی باش ئەنجام داوە بەڵام گرێبەستە باشەکانی چی بوو عەفو کاک میر یانی بۆ نمونە یاریزانێک لە بروسیا دۆرتمۆند هەڵتۆقی و یاریزانێکی لاو هێناوێتی و پێی گەیاندووە ئەمە گرێبەستە گەورەکانی بۆ تۆ سەیک هەر لە لیڤاندۆڤسکیەوە هەر لە ئەو هەموو یاریزانەی کە لە خولی ئەڵمانی بەهرەیەکیان تیا بۆ هێناوێتی بەڵام بەڵام تۆ سەیک یانی لە کەیەوە بۆ نمونە گرێبەستێکی وەکو بایرن میونخ وەکو هاری کینی ئەنجام نەداوە بۆ نمونە گرێبەستێکی یاریزانێکی بە ئازموون و گەورە هەنی ئەنی یاریزانێکە بۆ نمونە یاریزانێکی بەزموون کە لە ترۆپکا بێت زۆر کەم زۆر کەم یانێ بینی. دیلێخت پێم وابێ بە گرێبەستێکی باش هاتووە یانی سەرو 70 ملیۆنی پێدراوە. زۆر کەم بوون ئەو یاریزانانە. بە هەمان شێوە یانی. بەڵام کاک بڕیار زۆر کەم بەڵام تۆ سەیری کە یانی بایرن هەمیشە هەمیشە لە مێژووشا. کێشەی لە ئینا نییە کاک گۆران لە سەرفکردنی پارەیان نییە. هیچ کێشەی نییە. لە خەرجکردنی پارەدا وەک کاکە میر ئاماژەی پێ کرد کارگێڕییە بەڵام من لەو قەناعەتەم یانی ئەڵمانیا کەسایەتی زۆر باشی ئەبێت تیا بێت کە بتوانێت لە ڕووی کارگێڕیانێ دەعمی ئەم یانەیە بکات نەگاتە ئەم ئاستە بەڕاستی من لە ئاستی لازیۆ کەم ناکەم وانە من خۆم بە یانە ئیتاڵیەکان سەرسامم بەڵام لازیۆ ئەم وەرزەی خولی ئیتاڵی زۆر خراپە لە پلەی هەشتەم و نۆیەمایە. لازیۆ یانەکە گەشەی نەکردووە چەند وەرزە لە خولی ئیتاڵیش وەک بەڕێز دەڵێی یانەکی باش نییە بەڵام تۆ لە یاری چونا یەک بە هیچ شکست بێنی بە ئاست و بە ئەنجام شکست بێنی بە ئاستێکی زۆر بەرزەوە یانی لە خولی ئەڵمانی بەم چەشنە شکست بێنیت کە بەڕاستی ئێستا شکستە بۆ بایەر ڕاستە بایەر لیڤەرکوزن گەشەی کردووە یانەیەکی تۆکمەیە لە زۆر ڕووە ئامادەیە بەڵام دەکرا ئێستا جیاوازی خاڵەکان یەک خاڵ بێت جیاوازییەکان یەک خاڵ بوایە نەک ئەو خاڵە زۆرە بوایە. خۆی کاک بڕیار ڕاستە بایەر لیڤەرکوزن ئەمساڵ مستەوای زۆر زۆر باشە ئاستی زۆر بەرزە ئاستی زۆر زۆر باش بەڵام هۆکارێکی ئەمەی کە ئاوایە هۆکاری خراپی ئاستی بایەر میونخە یعنی تۆ وەرە جیاوازی نێوان بایەر میونخ و بایەر لیڤەرکوزن ئەگەر ئێستا خاڵێک دەکرێت بڵێین بەشێکی بەشێکی وایە بەڵێ بەشێکی ئەمە ئەمە لە کەمکردنەوەی ئاستی لیڤەرکوزن نەبێت چونکە لیڤەرکوزن وەک وتی یەکێکە لە تیپە زۆر باشەکان زۆر زۆر باشە یعنی یۆرۆپالیگی ژیانەکە چێژ لە یاریکردنی ئەبینی یعنی سێرەکەی شێوازە یاریکردنێکی دروست کرد با بڵێین چابی ئەلۆنسۆ شێوازە یاریکردنێکی دروست کردووە کە هەستەکەی ئەم یانەیە بۆ بردنەوە یاریەکە کۆڵ نایەن ڕۆحیەتیان زۆر بەرزە لایەنی دەرونیان زۆر بەرزە یعنی دیقەت بە زۆرترین جار کە تۆپ لە قاچیانایە کەمترین جار ئەو تۆپیان لێڕوە کەمترین جار کەمترین قەتعیان لێکرێ پاسەکانیان زۆر وردە پاسەکانیان زۆر وردە پاسەکانیان زۆر یەک دوای یەکە هەلی گۆڵی زۆر دروستەکەن گۆڵ با بڵێین گۆڵی زۆر تۆمارەکەن بەڵام یەک شتی تر لەسەر ئاستی بایرن میونخ ئەگەر سێری بکەین لەم چەند ساڵەی دواییە سانێ لە لای ڕاست گنابری لە لای چەپ لەم یەک دوو ساڵی دواییە موسیالا لە پشتی هێرشبەرەکەەوە لە پێش و چۆپۆمەتین بوو تا پار ئەم ساڵ هاریکینە یعنی تۆ بۆ نای گۆڕانکاریە لەمانەیە بکەی مۆلەر چەند ساڵە لە بایرن میونخە؟ سەرەکی نیە مۆلەر سەرەکی بۆ مستەوای دابەزیوە ئێستا ئاستی وەک پێویست نییە. هەتا ساڵی پاریش جەمال موسیالا لەو شوێنەی ئێستەی تۆماس مۆلەر یاریی کرد کە پشتی هێرشبەری وەڵا ئەگەر بێیتە سەر واقع قەسەم بەخوا کاک بڕیار مۆسیالا بەڕاستی سانێ کومان ئەمانە هەر هەمووی ئاستیان دابەزیوە یعنی تۆ سەیری بەس وەرە بەراوردێک لە سەردەمی یاریکردنی هەر باز لە وازدا نێلسمێن بێنە وەرە سەیری بەراوردکردنی یاری هانزی فلیک کە لەو سەردەمە ئەم یاریزانە چۆن بوون و لێستا سەیری ئاستی ئەم یاریزانە بکەرەوە کەواتە ڕاهێنەر زۆر بەرپرسە لەم دۆخە. بە دڵنیاییەوە تۆ کە ڕاهێنەر ئامادەیی تیا باشی تیا نەبوو وەکو کاکە میر ئاماژە پێ کرد ژووری جل گۆڕینت باش نەبوو ئێ جەمال موسیەلا دوو وەرز پێش ئێستا سێ وەرز پێش ئێستا سێ ئەونەی برایم دیاز باش یاری کردووە باشترین یاری ئێستا تۆ بینی برایم دیاز لە ڕیال مەدرید بە چەند خولەکێکی کەمیش ئەو ئاستە پێشکەش دەکات. زۆر باشە پێم بڵێ ئەرکی بایرن بەرامبەر لازیۆ چۆنە؟ ئێستاش من پێم وایە هەر بایرن سەرەکەیە. بایرن ئەرکی خۆی قورسە. یانی واز لە ڕکابەرەکەی بێنە. تۆ واز لەوە بێنە بەرامبەر لازیۆ یاری ئەکات. بایرن خۆی لە قەیرانێکی گەورەیایە. تا خۆی لەم قەیرانە ڕزگاری نەبێت ئەمجا بێ سەیری بەرامبەرەکەی بکەیت. وەڵا من پێ دەڵێم ئەرکی قورسە. لازیۆش کە یاری چوونی بردووەتەوانە یانە ئیتاڵیەکان لە کوشتنی یاری دۆما ئەزمونێکی باشیان هەیە. بەڵام ئەمەوە ناگەیەنێ وەڵا بەس پێش یاری یاریزانەکان قەراری ئەوە بن یەکگرتوو بن لەناو خۆیانا بایرن. بایرن توانای ئەوەی هەیە لازیۆ. چونکە ئەگەر تۆ سەیری سەیری پێکهاتەی یاری بایرن کە بەرامبەر بە لازیۆ ڕەنگە هەر دوو یاریزانی بایرن بەراورد بەراورد ناکرێت کەواتە کاک میر من ئەمەوێ ڕای تۆ وەرگرم ئایا بایرن دەتوانێت بەسەر پشتی لازیۆیا سەرکەوێ یاخود ئەرکی تەواو قورسە لە یاریگا؟ من پێم وایە بایرن میونخ ڕاستە لە یاری یەکەما دۆڕا، بەڵام بایرن میونخ لە بەردەم هاندەرانی خۆیا و ئەزموونی یاریزانەکانی. ئەیگەیەنێت لە قۆناغی داهاتوو. زۆر باشە زۆر بە کورتی پێش بچمە سەر دیاری دێربی ئەمەوێ قسەیەکی کورت لەسەر پاریس و ڕیاڵ سۆسیداد بکەم. من ئێستاش پێم وایە ڕاستە ڕیاڵ سۆسیداد بە ئەگەرێکی زۆر پاریس ڕیاڵ سۆسیداد تێپەڕێنێ بەڵام پێم وانیە ئێستاش ئەو یانەیە شەخسیەتی بردنەوەی نازناوی چامپیۆنزلیگی هەبێ. بە کورتی پێم بڵێن پاریس ئەمساڵ دەتوانێت بگاتە کۆتایەکانی چامپیۆنزلیگ؟ کاک گۆران، پاریس هەتا ئەمساڵیش هیچ پڕۆژەیەکی نەبوو، بەڵام کە لویس ئینریکی هێنا خۆی لە خۆی یانەکە دەستی کرد بە سەرەتایەکی دروستبوونی پڕۆژە. من ئەمساڵ تەسەور ناکەم زۆر پاریس سان جێرمان بڕوا، بەڵام ئەگەر وەک ڕاهێنەرەکانی تر لویس ئینریکیش بە زووی دوور نەخەنەوە لە پاش ئەوەی کە ئەنجامیشی خراپ بێت لە چامپیۆنزلیگا بیهێڵنەوە بۆ دوو ساڵ سێ ساڵی داهاتوو، باوەڕم وایە پاریس سان جێرمان ئاستی زۆر زۆر لە چامپیۆنزلیگا ئەچێتە پێشەوە. بۆ هەدەفی ناسڕ خلێفی چییە لەوەی کە لویس ئینریکی هێناوە کردوێتی بە ڕاهێنەری پاریس سان جێرمان؟ خولی فەڕەنسی نییە، تەنها و تەنها چامپیۆنزلیگ. زۆر باشە ئەو قسەیە جوان نییە گەر بوار بە ئینریکی بدەن بۆ خاوەنی پڕۆژەیە بۆ ئێمە لەگەڵ دەستکەوتی ئینریکیمان لەگەڵ بەرشلۆنای بینی لە 2015. پێم وایە بواری پێدرێت یانی. بەڵام مپاپێش تیپەکە بەجێ یەڵێ ها بڕیار. ها ئەمە یەکێکە لە هەنگاوە گرنگەکانەی کە گەورەی لویس ئێنریکی دەرەخات لە دوایین یاریدا کاتێک کە پرسیاریان لێ کرد بۆچی لە خولەکی 65 میمپاپێ هێنایە دەرەوانێ وتی ئێمە پێویستە درەنگ یا زوو خۆمان لەسەرەوە ڕابێین بەبێ میمپاپێ یاری بکەین. یانی بەڕاستی ئەمە یانی کەسایەتیەکی بەهێزی لویس ئێنریکی کاتێ ئەم قسەیەکە بێ زانیاری نایکات حتمما زانیاریەوەی هەیە کە میمپاپێ کۆتایی ئەم وەرزە لە یانەکە دەڕوات. سەرۆکی یانەکە ناسر خلێفی زۆر جەخت لەسەرەوە کاتەوانە هەموو شتێک مەرکەزیەت لای خۆی بێت، بەڵام کاتێ لویس ئێنریکی ئەم زانیاریە ناڕاستەوخۆ دەرکێنێت کەواتە ڕاهێنەرێکە کەسایەتی خۆی هەیە دەتوانێت لە کاتەکانە قسەی خۆی هەبێت بۆیە من پێشبینی ئەکەم ئێنریکی بمێنێتەوانە بە هەر ئەنجامێک بێ بۆ وەرزی داهاتوو بمێنێتەوە و ئەمەیان دوور لە پێشبینی بەڕاستی ئەمە شتەکە لە تام دەرچووە بابەتی میپاپێ هیوادارم بۆ هەر یانەیەک ئەڕوات ئەم هاوینە بڕوا لەبەرەی بەو جۆرە بەو جۆرە پاریس زیتر ئەکەوێتە سەر ئەو سکەی کە لویس ئێنریکی ئەیەوێت ئەو ئەکەوێتە سەر ئەو ئەبێ بەو یانەی کە توانی قسەی لەسەر بکەیت خۆی کاتۆ بێتە یانێکی پڕۆژە دەڵێن هیچ ئەستێرەیەکی گەورەی تیا نییە لویس ئێنریکی لە لە سەرەتاوە دەست پێ کاتەوانێ ئەبێ update ی ئەم یانەیە بکاتەوە. خۆی ئەم ڕۆشتن و نەڕۆشتنەش کاریگەری تەواوی هەیە بەسەر ئاستی پاریسەوە. کلیان مپاپێ ئەڕوا ناڕوا ئەڕوا ناڕوا ئەمە لێرەیە کاریگەری تەواوی هەیە بەسەر ئاستی یانەکە. بەڵگە بۆ قسەکانت لە هەموو کۆنگرەیەکا ئەو پرسیارە لە ئینریکی ئەکرێ لە هەموو کۆنگرەیەکا. بالضبط بەڵام خۆی پاریس بۆ ئەوەی کە مێژووەکەی خۆی بە جوانی درێژە پێ با یانی لەو باوەڕەم لە پاریس سان جێرمان بڕوا باشترە بۆ مێژووی خۆی ئیتر ڕوو لە هەر یانەیەکا کە نزیکترین یانە لێوەی ڕیال مەدریدە ئەوە هەم بۆ باڵۆن دۆر و هەم بۆ دەست خۆش کاک شازاد دەڵێ ڕۆشتنی مباپێ زەرەر لە خولی فەرەنسیدا خولی قەتەری سعودیە پێشەوە. مەبەستی لە خولی فەرەنسی فەرەنسیە کاک گۆران خۆ لە ڕاستیا خولی فەرەنسی لەم چەند ساڵەی دواییدا لێی مەیە نا بووە خولێکی باشتر بێگومان ئا خولێکی باشتر زۆر باش بەڵام لەگەڵ ئەوەشدا بەردەوام ئەم خولە یاریزانی باشی تیا دەرکەوتووە خولەکانی دیکە سوودیان لێ وەرگرتووە وەک ئەوەی کە بڵێن بێتە خولی قەتەڕی نا خولی قەتەڕی تۆزێک لە دواترە ئەوەی کە بینی خولی سعودی بەڵێ گەشەی کردووە لە ئاستی یاریکردن لە ئاستی یاریزان گەشەی پێوە دیارە بەڵام تا ڕادەیەک ئەو بەراوردکاریانە نامەنتیقیە. کاماڤینگا و چوامینی لە خولی فەرەنسی هاتوون. بەڵێ. وایە سەیری ئاستیان کە. ڕافایل لیاو لە خولی فەرەنسی بوو. بەڵێ. زۆر باشە. زۆر یاریزانی دیکەش. کاک میر ئەچمە سەر دێربی مانچستەر ئەو چەند خولەکەی ماومانە مانچستەر ستی لە یاریگەی ئیتیحاد میوانداری مانچستەر یونایتد دەکا یەکێک لە یاریە خۆشەکان. ئەگەر مانچستەر ستی بدۆڕێ ئەوە قازانجی ئارسناڵەکەی منی تیایە. بۆ تۆ پێ خۆشە کاک. وەڵی کاک بڕیار واز لە ئارسناڵ هەر بێنە حەزم لە حەزم لە گۆڕانکارییە وەڵاهی ئێستا ئەمساڵ پێم خۆشە تیپێ چامپیۆنزلیگ بەرێ کە قەت نەیبردبێ وەڵاهی پێم خۆشە ئەمساڵ بووە حەزەکەم کاکە ئارسناڵ ئەوە 20 ساڵە نەیبردووە کاکە قەیچێکە ئەمساڵ کۆتا وەرزی لیڤەرپوڵە با کلوب کلوب با لیڤەرپوڵ بی با قەیچێکە یعنی ئەو ماستی دەستی کردووە سەرینەکەیە هەقی خۆشێتی یعنی ئاسی بەرزە وانیە ناکرێ بڵێین بەخت یاوەرێتی تیپێکی زۆر باشە گواردیۆلا تیپێکی گەورەی بنیاد ناوە با زۆر نەچینەوە چونکە عەتف دەست بەسەر قسەکان ناگری عەتف زۆر باشە چی ینی ئەتەوێت چی بڵێ لەسەر ئەو یارییەوە پێت وایە مانچستەر یونایتد لە ساڵی 2024 تەنها یەک شکستی هەیە لە پرێمەرلیگ باگادار بی و هەفتەی ڕابردوو بوو چیت هەیە لەسەر لە گواردیۆلاش لە کۆنگرەکەی باس دەواکە کاڵێ ئەرکمان قورسە بەرامبەر ئەم تیپە. خۆی کاک گۆران ئاستی مانچستەر یونایتد لەم ساڵە بەراورد بە پار زۆر یانی ئەتوانین بڵێین تا ڕادەیەکی باش ئاستی بەرەو پێش چووە بەڵام لەگەڵ مانچستەر سیتیا. ئەتوانین بڵێین هیچ شتێک ناوترێ مانچستەر سیتی ئێستا بۆ لەبەری مانچستەر سیتی یەکێکە لەو یانانەی کە ئاستی بە تەواوەتی جێگیرە بە تەواوەتی بۆ لەو بەرەوەی کە لەم کۆتایانە کیڤن دی برۆین بۆی گەڕایەوە ڕۆدری و هالاند و خاوەنی یاریزان گەلێکن کە بە تەواوەتی ئامادەی بردنەوەن بۆ بەدەستێن بۆ ئەوەی بردنەوە بەدەستبێنن بۆ گواردیۆلا بەڵام لە لایەک ترەوە سێرەکەین مانچستەر یونایتد وەک جەنابت فەرموو لەم ساڵە لە پریمەرلیگا یەک دۆڕانی هەیە بەڵام سێرەکەین زۆربەی کات ئەم یانەیە لە یاریەک بۆ یاریەکی تر ئاستی ئەگۆڕێ سێرەکەی لەم دواییانەیە هۆیلاندی هێرشبەری مانچستەر یونایتد ئاستی زۆر بەرەو پێش بوو کەم یاری هەبوو گۆڵ نەکا بەڵام سێرەکەی دوو یاریە تووشی پێکان بووە ئەمە کێشە ڕئیسیەکانە برۆنۆ فێرناندز هەیە باشترین یاری بووە کە ئەمساڵ گارناچۆ هەیە ئەرجەنتینەکە یاریزانێکی زۆر زۆر باش و گۆڵکەرە بەڵام لە بەراو لە بەرامبەرە سێرەکی ڕاشفۆرد ئاستی تا ڕادەیەک دابەزیوە باشە بەڵام بە بڕای من ئەوەیە کە مانچستەر ستی ئەمە بڕای منە مانچستەر ستی ئەم یاریە بۆی ڕاستە یاری دێربی قورسە یاری دێربی ناتوانانی پێشبینی بکەی بەڵام ئەم یاریە بۆ مانچستەر ستی تا ڕادەیەک ئاسانترە باش من بڕای من وایە. ئەڵێ ئاستی مانچستەر ستی جێگیرە بەڵام من ڕەئێکی ترم هەیە ئەمساڵ مانچستەر ستی لە پار باشتر نیە ئەمساڵ هەستەکەی کەمێک ئاستی ناجێگیرتر لە وەرزی ڕابردوو قسەکەم تەواوە یا غەڵەتم؟ لە سەرەتای وەرزەوە باش نەبوو کاک گۆران ئەمە تۆ سروشتی مانچستەر سیتیش وایە لە سەرەتای وەرز خاڵ لە دەست دەدا بەڵام لە دوای مانگی یەکەوانێ زۆر بە باشی ئەگەڕێتەوانێ بەشداریکردنی لە جامی جیهانی یانەکان ئەمە تۆزێک مانچستەر سیتی ڕیتمی لە پرێمەرلیگ خاو بووە بەڵام دواتر گەڕایەوانێ باشتر گەڕایەوە یاریەکە ئەوەی کە گرنگە لەسەر یاریگای مانچستەر سیتی ئەنجام ئەدرێت ئەمە پاڵپشتێکی باشی ئەم یانەیە کات و سەیری دۆخی هەردوو یانەکەی بەڕاستی مانچستەر سیتی ئێستا ڕۆژ لە دوای ڕۆژ لەم چەند مانگەدا باشتر بووە لە بەرامبەریشدا مانچستەر یونایتدیش بە هەمان شێوە بەڵام گرفتەکە لە کوێیە کاکە میر زۆر باش ئاماژەی پێکرد یەکێ لە گرفتەکانی مانچستەر یونایتد تێن هاگ ئەوەیە بەرەو پێش دەچێت بەرەو پێش دەچێت کۆمەڵێک پێکان ڕووی تێکات ڕێگە نایە یانی ئێمەش هەڵسەنگاندنێکی باش بۆ ئەم تیپە بکەین یانی تۆ ڕاسموس هۆڵیۆن لە سەرەتای وەرزەوانێ خراپ بوو یانی 12 یاری 13 یاری هیچ گۆڵی بەڵام هەشت یاری ڕابردوو گۆڵکارێکی زۆر یانی ئەو گۆڵکارە بوو کە تێن هاگ پێویستی پێی بوو و ئێمەش دەمانبینی ئێستا تووشی پێکان بوون یانی تۆ دەبینی مانچستەر یونایتد لە هەموو کات پێویستی بە تواناکانی ئەم یاریزانە تووشی پێکان باشە بۆ ئەمە نەک با بڵێین بڵێین لێرە ئەم تووشی پێکانە زۆرانە پەیوەندی بە تین هاگەوە نییە بۆ نەڵێین پەیوەندی بە ڕاهێنەری توانای جەستەیی یاریزانەکانەوە هەیە وایە؟ بە دڵنیایەوە هەموو کات ئێمە وا ئەڵێین کاتێک پێکانێکی زۆرە بێت دەبێت لە شیکاریەکان یەکێک لەوانە دەگەڕێتەوە بۆ توانای جەستەیی ڕاهێنەری توانای جەستەیی دواتر پزیشکەکان وەک چۆن لە سەردەمێکا ئەیسی میلان دوایی بۆی دەرکەوت کە پێکانی پاتۆ و چەند یاریزانێک هەڵەی تیمی پزیشکی بووە لە پێدانی چارەسەر بە یاریزانەکان و دواتر ئەو ڕاهێنەرەش لە هەندێک کاتا ڕەنگە مەشقەکانی وەک پێویست نەبێت و لە ڕووی دەروونیەنیش هەندێک کات یاریزان دەروونیەن ئامادە نەبێت تووشی پێکان نەبێت جوڵەی ناپێویست ئەنجام ئەدات لە ئەنجام یە تووشی مادوو نەبێ یان تووشی لەجێچوونی شکستی مانچستەر سیتی بەرامبەر مانچستەر یونایتد دەکرێ بڵێین تیپەکە لە نازناوەکە دوورەخاتەوە؟ شکستی مانچستەر سیتی بێت؟ بەڵێ. هەموو شکستێ لەم کۆتایی ئارسناڵ ئێستا لە زۆر جێگیرە ئارسناڵ لیڤەرپوڵە بۆ هەموو پێکانەوە باتەوە بەردەوام. کاک گۆران هەموو شکستێک لەم کۆتایی وەرزەیا زۆر بە قورس دەشکێتەوە بینیمان ساڵی ڕابردوو لەم کاتانەیا وازانم لە مانگی یەکا بوو نەک لەم کاتانەیا ئەرسیناڵ تووشی شکستێک هات بەرامبەر مانچستەر سیتی تەواوی تر یەعنی نازناوەکەی لەدەستدا و پێکانی سالیبای هاو بەسەرا خۆی بۆ نەگیرا یانی بەڵام مانچستەر سیتی ئەم مانگە ئەرکی زۆر قورسە نەک تەنها ئەم یاریە کاک گۆران باش دواتر بەرامبەر لێڤەرپوڵ یاریەکا بەرامبەر ئەرسیناڵ یاریەکا بەرامبەر برایتۆنیش یاریەکات دەردی گواردیۆلا لە کۆنگرەی ڕۆژنامەوانێکا وتی، ئەم مانگە بۆ ئێمە یەکلاییکەرەوەیە. زۆر باشە کاک میر زۆر جار قسەی ئەکرێ دوو خولەکمان ماوە مەوێ بکەمە دوا پرسیار بڕیاریش ئەگەر کاتی بۆ جواب باتەوە یانی پرسیاری کەش هاتووە بلەر بەو شێوەیە زۆر جار ئێمە ئەڵێین پێکان بۆ تیپی گەورە بیانوو نییە بۆ منە ئەنچلۆتی بۆ منە یۆرگن کلۆپ ئەبینی کاکە سۆ یەک یەک یا یەک لیست یاریزانی تووشی پێکان بووە یاریزانی گەورە بەڵام خۆی لە یاری لە یاری زۆر چارەنووسسازە کاک گۆران کێشەیە. تەئسیراتی زۆر زۆرە. پێکان بۆ مانستەر مانستەر یونایتد بیانووە بۆ تین هاگ؟ مانچستەر یونایتد؟ بەڵێ. بەرامبەر مانچستەر سیتی؟ بەڵێ. بەڵێ. یانی دەکرێت بڵێین ئەم پێکانە بۆ یاریی وەکو فۆڵهام ئەوانە بۆ نموونە نابێ کاریگەری بەرامبەر مانچستەر سیتی کاریگەری هەیە بەس بەرامبەر یانەیەکی وەکو فولهام کە جەنابت باست کرد یا یانەیەکی وەکو تر ناتوانین پێکان بکەین بە بیانوو بۆ مانچستەر کاک گۆران یونایتد. ڕەنگە بەرامبەر فولهام مانچستەر یونایتد 45 خولەک لەژێر فشارا بێت بەڵام تۆ بەرامبەر مانچستەر سیتی ئەبێ 90 خولەک بۆ فشار خۆت ئامادە بکەیت. دە خولەکی کاتی ئیزافیش. ئا جگە تۆ بێ پلانی بەرگرییەکە و پلانێکی زۆر تۆکمە بێت بە دوو چین بەرگری بکەیت و man to man یاری بکەیت ئێمە توانایەکی جەستەیی زۆری بێت وە بێت لە تەحویلی هێرشەکانا زۆر باش بی لە هێرشبردنا زۆر باش بی لە فشار و pressing ا زۆر باش بی ئەمەش توانایەکی جەستەیی زۆر باشی بێت تۆ بۆ تایمی دووەم پێویستی بە کورسیەکی یەدەگی زۆر باشە. زۆر باشە کۆتا قسەم مانچستەر سیتی باتە یا مانچستەر یونایتد؟ کەمێ دۆخەکە لە بەرژەوەندی مانچستەر سیتی بینم. تۆش بە هەمان شێوە؟ مانچستەر سیتی. من ئەڵێم مانچستەر یونایتد هیوادارم من ڕاست بم. تۆ بە عەفو. خۆی یەک شتی تریش کاک گۆران عەفو. دەست خۆش. زۆر بە کورتی. مانچستەر سیتی زۆر یاری هەیە لێی تێناگەی. باوەڕکە لێی تێناگەی لە شێوازی تەشکیلەدانانی لە ناو یاریگا و لەسەر وەرەقەش. ئاکانجی لەم یاری پێشووە بوو نازانم بیرم نایە بزەوت بەرامبەر کام یانە بوو لە ناوەندا یاریە کرد بەڵام وەک قاتع نەک وەکو دروستکردنی بینای هەزمە یعنی زۆر شێواز یاریکردنی گواردیۆلا جۆن ستۆنز لە جۆن ستۆنز دەباتە ناوەندی یاریگا. خۆی لە جۆن ستۆنزەوە دەستی پێکرد چەنە با ڕوون بێت ئەم بیرۆکەی لە ساڵی 2002 فلیپ سکۆلاری لەگەڵ ژادێ بەڕازی تەتبیقی کرد. دەست خۆش تازە نییە ئەم فکرەیە بێگومان سکۆلاری پێشتر. وەکو ئەوەی کە خوێندوومەتەوانێ با من خۆم 2002 بینیوە بەڵام پێشتر بە 20 ساڵ پێش ئەوەشم گۆڕانکاریانە هەبووە لە تۆی پێ. دەستتان خۆش بڕیار تەها میر مەریوان سوپاس بۆ ئێوە خۆشەویستان و سوپاس بۆ هاوکارانم هەفتەی داهاتوو خوای گەورە تەمەن باینەوە خزمەت خواتان لەگەڵ.